عێراقییەکان هەموو ساڵێک یادی ڕۆژێک دەکەنەوە کە پێی دەڵێن ڕۆژی ڕەش، ڕۆژێک کە مشتی تیاچوون دەگرێتەوە و پێکەوە ژن و منداڵ و پیر و گەنج دەپێچێتەوە بە بۆمبێک کە لە بەرەبەیانێکی زووی ڕۆژی سێشەممە سیانزەی دووی ساڵی 1991 پەناگەیەک لە بەغداد دەکاتە ئامانج. ڕۆژەکە لەلایەن دوو فڕۆکەی ئەمریکییەوە لە میانی لێدان لە سوپای عێراق لە ئۆپراسیۆنی گەردەلوولی بیابان لە جەنگی سەر کوێت ڕەش دەکرێت و پرسە دەخاتە نێو ماڵی سەدان قوربانیەوە. دوو فڕۆکەی ئەمریکی لە ڕۆژێکی وەک ئەمڕۆی 31 ساڵ پێش ئێستا پەناگەیەکی فراوان لە گەڕەکی عامریەی بەغداد دەکەنە ئامانج و دوو بۆمبی زیرەکی بەهێز بەسەر پەناگەکە تاقی دەکەنەوە کە نزیکەی هەزار هاوڵاتی عێراقی لە ژن و منداڵ و پیر و گەنجی تێدا بووە. لە بۆردومانەکەدا 408 کەس کوژران کە 261 ژن و 52 منداڵ بوون. کە بچووکترینیان حەوت ڕۆژ بوو، لەگەڵ کوژرانی 26 هاوڵاتی دیکەی عەرەبیدا. پەناگەکان لە کاتی جەنگی نێوان عێراق و ئێراندا لەلایەن کۆمپانیا خۆراواییەکانەوە بۆ پاراستن و سەلامەتی هاوڵاتیانی عێراق لە کاتی بۆردومانەکاندا لە گەڕەکی عەمریی بەغداد بونیان درابوون. بە شێوەیەک کە بەرگریان دژ بە بۆردومانی ئاسمانی و کیمیایی و لەیزەری هەبوو. لە ڕووی فراوانیشەوە دەیتوانی نزیکەی 1500 کەس بۆ ماوەی چەندین ڕۆژ لەخۆ بگرێت و خواردن و خواردنەوە و پێداویستیە ڕۆژانەیەکانیشی وەکو کارەبا و ئاو و غاز و نەوت و پێداویستیەکانی دیکە لەخۆ گرتبوو. پەناگە پارێزراوەکان سێ نهۆم بوون و ڕووبەری هەر نهۆمێکیان نزیکەی 500 مەتری چوارگۆشە بوو، پانتایی دیوارەکانیشی نزیکەی مەترێک بۆ نیو مەتر و سەقفەکەشی کە لە ئاسن پێکهاتبوو نزیکەی چوار سانتیمەتر بووە، جگە لەوەش دەرگای دۆخی فریاکەوتنیشی لەخۆ گرتبوو. عەلی کەریم خێزانەکەی و سێ منداڵی لەو بۆردومانەدا تیاچوون، لە زاری باوکیەوە دۆخی کاتی بۆردومانەکە دەگێڕێتەوە و دەڵێت، باوکی ئەو ساتانەی بۆ گێڕاوەتەوە کە بەهۆی بۆردومانەکەوە لە ساتێکدا سەدان کەس بوون بە خۆڵ و بەشێکی دیکە تەواو سووتان کە ژن و منداڵیان تێدابوو، ئەو ڕۆژە ڕەشەی عێراقیش کراوە بە فیلم. پەڕەکانی مێژووی سوپای ئەمریکا پڕن لە دیمەن و ڕووداوی تراژیدی دژ بە هاوڵاتیانی مەدەنی، چ بە بۆردومانی ئاسمانی چ بە جەنگی خوێناوی سەر زەوی. بۆردومانەکەی پەناگەی عامریە لە بەغداش بەشێکە لەو دیمەنە مەرگسات ئامێزانەی مێژووی ئەمریکا تۆماری کردووە، کە لەو پەناگەدا تەنیا یەک سەربازی تێدا نەبووە، هەموو قوربانیەکان هاوڵاتی بوون بریتی بوون لە ژن و منداڵ و پیر و گەنج.